دقی بیاننامه کوتاهی کنگره اپوزیسیونی عراقی لندن. کنگره اپوزیسیونی عراقی لروجی سه‌شنبه 15 کانونی یکمی 2002 لندن کوتاهی با کارکانی هینا. بریاری لسر بلگنامه کی دلاپاری دا لجیر نانشانی بیاننامه سیاسی کنگره اپوزیسیونی عراق. امش دقی تواوی بیاننامه که. بناوی خوای گورو مهربان. بیاننامه سیاسی کنگره اپوزیسیونی عراق 14-15 کانونی یکم دسامبری 2002 به هوی ستمی خوسپینی رژیمی دیکتاتوری رگزپرستی تایفی و کردار سرکوتکاری و تروریستیکانی و سرکیشی و جنگکانی لناو و دروی ولاد دا ماوی زیات لسه دیه لمیجوی سیاسی هاوچرخی خوی دا عراق با خرابترین قناغکانی دا تیپاری بدرجایی او ماویان گلی عراق بردوان بو لخبات و تیکوشان و زنجیری اک حولی بویرانی دا لپناوی کتای هنن بو بارود و خبیوینهی کرژیمی ستمکار بسر ملت کمانی دا سپند بو. لو حول دا بشکی فراوانی رول شرفمندکانی هیز چکدارکان، هیز سیاسی و ملیکان و کوی چین و تویجکانی کومالگا نتویو با آینی و مسابیه و با گرتنبری شوازکانی بشدار بون لپیناو برگری کردنی روادا بشداریان کرد. با گرتنبری شوازکانی بشدار بون لپیناو برگری کردنی روادا بشداریان کرد. با بالکانی اپوزیسیونی چکداری شوا که حول راپرین مزنکی آداری 1991 لیکوتوا. لو راپرین دا ملیونان عراقی لخلکی سویل و سرباز لعرب، کرد، ترکمن، آشوری و شیعه و سنت تیدا بشدار بونو خریب و رژیم بخنه زبلدانی میجوه و که هر شایسته او بو. بلان ویره قباری قربانیدان و او خوین زوره رژا بارودوخه کل دروی ویستو اراده ملت کمان بو ریگر بو لبردم هنان دی خواستی عراقیکن لبنیاد نانوی ولاتکین لسر بنمای دیموکراسی و دادوری و آشتوائی. امیش جاری که دی که با پشت بستن با هندک فاکتری نیو دولتی لپیناوی روخندنی رژیمی فاشی و انجام دانی پروسه گرانکاری دا درفت لبردم گلی عراق من رخصا و رهندی تازو هاو بش لدیک دبن که پشت بست بون با پابند بون با حتمیتی هینان دی او دستکوتن نشتمانی و پشت گیری کردن لپروسه گران بپلی یکم لبرجواندی ملت کمانو برچاو کردنی برجواندی رواکانی ولاتانی دروسه اقلیمی و عربی و اسلامی و کمالگای نیو دولتی. لو پیناوش دا کنگره اپوزیسیونی عراق که زور به هیز و روت و کسایت یکانی اپوزیسیونی نشتمانی دگریت خوی لجر نو نشانی لپیناوی رزگار کردنی عراق و هناندی دیموکراسی لماوی نیوان 14-15 دسامبر کانونی یکمی 2002 لندن ساز دکره جخت لسر بنماو بریار بنرت یکانی کنگرو کوبنوکانی رابردوی اپوزیسیون دکاتوا به طیبتی کنگری سال 1992 لصلاح الدین و گتاری سیاسی شندی اپوزیسیون لواشنگتون لآگوست آبی 2002 لوروانگیه و کنگره او بریارو راس باردانی خواروی را گیند. یک رولی اپوزیسیونی عراق لپروسی گرانکاری دا آماده بوانی کنگره دن یا ناب با اولویتی رولی اپوزیسیونی نشتمانی بسرجم روتو رخراو پیکاد جیاوازکانو جماوری ملت کمن با تک رای روبری جغرافی عراقو گرینگی کوی قناغکانی پروسی گرانکاری چاوروانگ کراو بشیواز کلگل سرشتی دوخی میدانی و توانکانی دا بگنجه. دو پاشروژی عراق و دیموکراسی عراق با سرجم عراقیکن دولتی که دیموکراسی، پارلمانی، فری، فدرال و لروانگی پشت بستن با چمکی مروی و شارستانی و حوالاتی بون لعراقی که بنیاد نراو دا لسر بنمای جیوازی نکردن به هوی بنچه یان آین یان رگز یان مذهب کنگره جخت لسر گرینگی دانانی دستوری که همیشهی با ولاد دکات و کتی دا رچاوی پیکاتکانی گلی عراق بکریو دسالاتکانی یاسا دانانو جه بجه کردنو دادوری لیک جا بکریت و پابند به بسروری یاسا و پاراسنی مافکانی مروفو آزاد یک گشتی و تایبتکانو ریزیج لدام و دزگاکانی کمالگای مدنی بگری. 3. اسلام آینی دولتا
آینی اسلام لا بنما جێگیرەکانی دەوڵەتی عێراق شەرعیەتی ئیسلامیش لە بنەما سەرەکیەکانی یاسادانانە. هەروەها کۆنگرە جەخت لەسەر پێویستی پابەند بوون بە بەهاو بنەما پیرۆزەکانی ئاینی ئیسلام دەکاتەوە. ئەمە وێڕای جەختکردنەوە لەسەر ڕەچاوکردنی بەرنامە و فێرکاریەکانی لە کولتور و ڕاگەیاندن و پرۆگرامە پەروەردەییەکان، هەروەها ڕێزگرتن لەسەر جەم ئاینە ئاسمانی و بیرووباوەڕەکانی تر. 4. دەوڵەتی یاسا. بەشداربووانی کۆنگرە کۆک بوون لەسەر ئەوەی بشوێنە خوازی و تۆڕەسەندنەوە و هیچ شێوازێکی پێشێلکاری و نایاسایی کە بیەوێ خۆی بسەپێنێ لە عێراقی داهاتوودا جێی نابێتەوە. ئینجا ئەمە بە هەر بیان و پاڵنەرێک بێ و پێویستە دەسەڵاتی دادوەری و یاسا ڕێکاری خۆیان بگرنە بەر لە چارەکردنی کۆی حاڵەتەکان، وەکو چۆن دەسەڵاتی دادوەری و یاساییە ناوخۆی و نێودەوڵەتیەکان و تایبەتمەندیەکان لێیان دەڕوان و لێکۆڵینەوەش بکرێ لەبارەی کۆی پێشێلکاریە مەدەنیەکانی وەک دەست بەسەرداگرتنی ماف و پارە و تاوانە ئاسایی و سیاسیەکان. ئەو تاوانانەی بەڵگەی جێگیر و پشتڕاستکراوەیان لەبارەوە هەیە هاوشێوەی تاوانەکانی پاکتاوی ڕەگەزی و جێنۆساید و تاوانەکانی جەنگ. 5. بڕیاری سیاسی. کۆنگرە کۆک بوو لەسەر بەشداری پێکردنی سەرجەم پێکهاتەکانی گەلانی عێراق لە داڕشتنی بڕیاری سیاسیدا بە عەرەب، کورد، تورکمان، ئاشووری و کلدان و ئەوانی تریش بە مسلمانی شیعە و سنە و کریستیان و ئێزیدی و ئاینە ئاسمانیەکانی دیکەشەوە. 6. ڕەتکردنەوەی هەر جۆرە دەستێوەردانێک کە ببێتە مایەی بەلاڕێدابردنی ئیرادەی گەلانی عێراق لە پرۆسەی گۆڕانکاریدا. بەمەبەستی ڕزگاربوون لە ڕژێمی دیکتاتۆری، کۆنگرە داوا لە کۆمەڵگەی نێودەوڵەتی دەکات پشتگیری لە گەلانی عێراق بکات. هاوکات کۆنگرە هەموو شێوازێکی داگیرکاری یان حکمی سەربازی خۆماڵی یان بیانی یان وەسیەتکاری دەرەکی یان دەستێوەردانی ئیقلیمی ڕەت دەکاتەوە. جەختیش لە ڕێزگرتن لە سەروەری عێراق و سەربەخۆیی وڵاتانی دراوسێ و داننەن بە بنەماکانی دراوسێتی و هاوکاری ئیقلیمی و دەستوەرنەدەن لە کاروباری ناوخۆی وڵاتانی تر دەکاتەوە. ئەمە وێڕای پابەند بوون بە هەموو ئەو پەیمان نامە و بەڵگەنامانەی کە لەلایەن کۆمەڵگەی نێودەوڵەتیەوە دانیان پێدانراوە لە سەرویانەوە میساقی نەتەوە یەکگرتوەکان و جارنامەی جیهانی مافەکانی مرۆڤ و سەرجەم ئەوانەی دیکە کە پەیوەستن بەو مافانەوە. هەروەها پابەند بوون بە میساقی کۆمکاری وڵاتانی عەرەب و ڕێکخراوی کۆنگرەی ئیسلامی. 7. بابەتی تایەفەگەری و سڕینەوەی ئاسەوارەکانی. بە درێژایی قۆناغی ڕابردوو، شیعەی عێراق هاوشێوەی هەموو تایەفەکانی دیکە بە تایبەتی لەسایەی ڕژێمی ئێستادا بەرەو ڕووی چەوسەندنەوە و ستەم و گۆشەگیرکردن بوونەتەوە کە کۆی بوارەکانی مافە مەدەنی و سیاسی و ئابووری و کولتوری و کۆمەڵایەتی و مەسەبیەکانی گرتووەتەوە، کە ئەمە بووەتە مایەی تێکدانی پارەسەنگی کۆمەڵایەتی و یەکێتی نیشتیمانی و گیانی برایەتی و لێبوردیی بە ئاقارێکی مەترسیداردا بردووە. هەروەها سیاسەتەکانی سەرکوتکردن لەلایەن دامودەزگا تایبەتەکان و شێوازەکانی فێڵکردن، درۆکردن و مانۆڕکردن بەمەبەستی دەست بەسەرداگرتنی کۆمەڵگەی عێراقی بە هەموو توێژ و نەتەوەکانیەوە بە زۆرینەی شێعەشەوە بووە هۆی ئەوەی گەلی عێراق یەکێک لە گرنگترین فاکتەرەکانی خۆپارێزی و بەرگریکردن لە خۆی لەدەست بدات و بوارشی بۆ ئەوە ڕەخسەن کە سیاسەتە دیکتاتۆری و ڕەگەزپەرستی و تایەفەگەریەکان سەرجەم عێراقیەکان بگرنەوە. بۆیە کۆنگرە وای دەبینێ کە پێویستە پەلە بکرێ لە نەهێشتنی هەموو سیاسەتە تایەفەگەریەکان و قەدەغەکردنیان. هەروەها چاودێریکردنی سەرجەم مافە پێشێلکراوە شەعیەکانی شیعە و کۆنگرە پرۆتستۆی ئەم جۆرە سیاسەتە چەپەڵانەش دەکات کە خۆیان لە بەزەندنی حورمەتی مەرجەعیەت و حەوزە ئیلمیەکان و دەسوەردن لە کاروباریان و گەمارودانیان و سەپاندنی مەحسوبیەتی خۆیان بەسەریاندا دەبینێتەوە. هەروەها کۆنگرە پرۆتستۆی تەرۆرکردنی مەرجەع ئاینیەکان و خێزانەکانیان و زاناکان و دەستگیرکردن و ئەشکەنجەدانی هەزاران کەسی دیکە دەکات کە لێرەدا بوار نیە ناویان بهێنین.
هاوکات کنگرس سیاستەکانی دەستبردن بۆ مافی دەستگا و حوزەی ئاینی لە نەجەف و شارە پیرۆزەکانی دیکە و وێرانکردنی مزگەوت و حوسێنیە و سەنتەرە ئیسلامیەکان و کتێبخانەکان هەروەها قەدەغەکردنی کتێب و سەپاندنی سانسۆرکردنیان و ڕێگەنەدەن بە ئەنجامدانی بۆنە و مەراسمە مەذهەبیەکان و وێرانکردنی گوند شارۆچکە و ماڵی شیعەکان و وشکردنی ناوچەکانیان و ڕاگواستنیان و هێنانی خەڵکی بیانی لە وڵاتانی دیکە و نشتەجێکردنیان لەسەر خاکی ئەوان و دروستکردنی گومان سەبارەت بە ئینتمای شیعەی عەرەبی عێراق بۆ ڕەچەڵەکی عەرەبی و عێراقی نیشتمانیان ڕەت دەکاتەوە. ئەمە سەرباری پرۆتستۆکردنی ڕاگواستنی شیعەی غەیرە عەرەبی عێراقی لە ڕێگەی ڕەتکردنەوەی عێراقی بوونیان و بێبەشکردنیان لە ڕەگەزنامەی عێراقی و دەستبەسەرکردنی ڕۆڵەکانیان و زەوتکردنی ماڵ و مڵکیان. هاوکات کۆنگرە پێوایە کە دەستوری نوێی عێراق دەبێت زامنی دووبارە نەبوونەوەی ئەم جۆرە کردەوانە بکات و ببێ جیاوازیش هەموو پێکاتەکانی عێراق بپارێزێ. هەشت لەبارەی هەڵمەتەکانی کۆمەڵکوژی و هەڵەبجە و ئەنفال کۆنگرە پرۆتستۆی ئەو ستەمە دەکات کە دەرحەق بە گەلی کوردستانی عێراق کراوە لە جیاکاری و زوڵم و چەوسانەوەی پلان بۆداڕێژراو لەلایەن ڕژێمی ڕەگەزپەرستی سەددامەوە بەتایبەت هەڵمەتەکانی کۆمەڵکوژی جینۆساید پرۆسەی ئەنفالی بەدناو کە زیاتر لە 180,000 هاوڵاتی بێسەر و شوێن کران سەرباری 8,000 بارزانی و 5,000 فەیلی و 5,000 کەس لە دانیشتوانی هەڵەبجە هەروەها وێرانکردنی هەزاران گوند و شارۆچکە ئەو کارانەی کە ڤیجدانی جیهانیان هەژاند. لە کاتێکدا کۆنگرە داوای دانانی کۆتاییەک بۆ ئەم سیاسەتە توند و تیژانە دەکات لە هەمان کاتیشدا جەخت لەسەر ئاشکراکردنی چارەنووسی قوربانیان و ڕێزگرتن لە گیانیان و قەرەبووکردنەوەی کەسوکاریان دەکاتەوە بەرامبەر بەو زیانە گەورانەی بەریان کەوتووە هەروەها داوای بنیادنانەوەی هەموو ئەوەی لەلایەن ڕژێمەوە وێرانکراوە و کار لەسەر ئەوە بکرێت کە ئەنجامدانی ئەو تاوانانە ڕاوپێچی بەردەم دادگا نێودەوڵەتیەکان بکرێن. نۆ دەربارەی ڕاگواستن و پاکتاوی ڕەگەزی و گۆڕینی واقعی نەتەوەیی کۆنگرە پرۆتستۆی ڕاگواستنی زۆرە ملی و پاکتاوی ڕەگەزی و بەکارهێنانی چەکی کیمیایی و گۆڕینی ناسنامە و واقعی نەتەوەیی ناوچەکانی کەرکووک و مەخمور و خانەقین و شنگال و شێخان و زمار و مەندەلی و ناوچەکانی دیکەی هاوشێوە دەکات هەروەها کۆنگرە داوای نەهێشتنی ئاسەوارەکانی دەکات لە ڕێگەی گرتنەبەری ئەم ڕێو شوێنانەی خوارەوە. ئەلف گێڕانەوەی ڕاگوێزراوان بۆ سەر ماڵ و حاڵی خۆیان و گەڕانەوەی مڵک و ماڵیان و قەرەبووکردنەوەیان بەرامبەر بەو زەرەر و زیانانەی بەریان کەوتووە. بێ گەڕانەوەی ئەوانەی دەسەڵات بە مەبەستی نشتەجێکردن لە ناوچە ئاماژە پێکراوەکان هێناونی بۆ شوێنەکانی پێشوویان. تێ گەڕانەوەی کوردەفەیلیەکان و هەموو ئەو عێراقیانەی بەبێ گوێدانە ڕەگەز و بە بیانووی ئەوەی ڕەچەڵەک ئێرانین و وەدەرنراون هەروەها پێدانەوەی ڕەگەزنامە بە هەموو ئەوانەی بەناهەق لەلایەن دەسەڵاتەوە مافی هاوڵاتی بوونی عێراقیان لێ سەندراوەتەوە و ماڵ و مڵکیان بۆ بگەڕێندرێتەوە و بەهۆی ئەو زیانانەی بەریان کەوتووە قەرەبوو بکرێنەوە هەروەها ئاشکراکردنی چارەنووسی ئەو فەیلیانەی لە مانگی ئاپریل نیسانی 1980ەوە دەستگیر کراون. پێ لادانی هەموو ئەو ڕێ و شوێنە ئیداریانەی کە ڕژێم لە ساڵی 1968ەوە گرتوونیەتە بەر کە ئامانج لێی گۆڕینی واقعی دیموگرافی بووە لە کوردستانی عێراق. ده فدراڵیەت و چارەکردنی دۆزی کورد لە کاتی دراسەکردنی دۆزی کورد و شێوازەکانی گەیشتن بە ڕێگەچاری چاوەڕوانکراو بۆی کۆنگرە جەختی لەسەر ڕاستی هەمەجۆری و فرەیی لە پێکاتەی نەتەوەیی و مەسەبی و سیاسی کۆمەڵگای عێراقدا کردەوە کۆکیش بوون سەبارەت بە گرنگی پتۆکردن و بەهێزکردنی یەکێتی نیشتمانی لە ڕێگەی هێنانەدی یەکسانی تەواو لە نێوان هەموو هاوڵاتیان لەگەڵ ڕەچاوکردنی سەرجەم بەرگە و بڕیارەکانی کۆنگرەی سەلاحەددین و کۆنگرەکانی دیکەی ئۆپۆزسیۆنی عێراق و وتاری سیاسی کۆبوونەوەی سەرکردایەتی ئۆپۆزسیۆن لە واشنگتۆن لە مانگی ئۆگۆست ئاپی 2002
او پروژه تواوی که سبارت به فدرالی للاین انجمنی نشتمانی کردستان لدانشتنی حوتی نوامبر تشرین دوامی 2002 بریاری لباره و درا. کنگره ریزی بو گلی کردستان و اراده آزادانی لبجارده شوازی گنجاو بو هاوبشی لگر رولکانی یک نشتمن در بری. کنگره لسر از مونکانی سیستمی فدرالی حلوسته کردو پیوایا بجارده کی گنجاو بو حکم کردن لعراق داو پیوسته دوی لناو بردن رژیمی دکتاتوری صدامو هیناندی گورانکاری چاوران کراو وقت بنمایک بو چارکردنی کشه کرد لچوارچوی دامو دزگا دستوریکانی عراق دا پشتی پی ببسره. لو باراو کنگره پیدا گری کرد لسر یکیتی عراقو پیکو جیانی نیوان نتوکانی لسر بنمای یکیتی آرزو مندانه. کوبونوکا جختی کردوکا جبجه کردنی داوکاری رواکانی گلی کردستانو نهشتنی همو سیماکانی چوسن نوو بنبر کردن بگویری بنمای یاسای نیو دولتی که دندنه بمافی دیاری کردنی چارنوسو دوپاد کردنوی گیانی برایتی و یکیتی و هاوبشی لرنشتمن دام. 11. مافی ترکمن کنگره تاوتوی او جیاکاری و چوسن نوان نتوی و تایفیه کرد که ترکمن برا روی بو نتو و جختی لازامن کردنی نبونی جیاوازی و دندن به مافن نتوی و کلتوری و اداری رواکانیان کردوه لچوارچه وی شوازی که یاسای دیاری کراو پاراستنی لروی دستوریه و 12. مافی آشوریکان کنگره دراسه او چوسانو و ستمی کرد که لآشوریکان کراو بریاری لسر زامن کردنی یکسانی و مافن نتوی و کلتوری و اداری رواکانیان کردوه لچوارچه وی شوازی که یاسای دیاری کراو پاراستنی لروی دستوریه و 13. کارساتی زنگاوکانی عراق ناوچه زنگاوکان برو روی کارساتی که مرویی و جینگی بونتو و روبری برفراوانی او ناوچانه وشکران و دوچاری ویرن کردنی توا و نهشتنی سرچاوکانی جیان بونوا هروها هزاران هاولاتی را گوزران امش پیوستی به چاو دیریه که توا و هیا للاین دسالاتی تازه و لگیرانوی دانشتوان بو ناوچکانیانو قربو کردنویانو پیشکش کردنی یارمتی پیویست به مبستی گشه کردنوی ناوچکو دابین کردنی سرچاوکانی جیان با رولکانی. 14. درباره یاسو بریار نابجیکان کنگره داوی سرد کردن دواتل لادانی همو او یاسو بریار رگز پرستی و تایف گریه نابجیانی دکات کللین رژیم و لدجی کرد ترکمن آشوری و شیعه درکراون. 15. درباره ازمونی حریمی کردستان کنگره ازمونی حریمی کردستانی عراق لآزادی و دموکراسی و بنیاد نانوه برز تنرخینه و پیوایه اما بلگه که بو اوی اگر عراق یکن لدکتاتوریت رزگاریان به دتوانن چجور هنگاوی گوره بنین. کنگره پیوایه دکره سود لو ازمون گوره ور بگیره بو پیه و کنگاوی که پیش کوتو وایه لسر ریگه گورانکاری دیموکراسی چاروان کراو لعراق و چارکردنی ناکوک یکن لرگه گفتوگوی برایانو دور کوتنو لتندو تیجی لکاری سیاسی دا. کنگره داوی چاک کردنی از مونکو پیشگیری کردنو معامله کردن لگل دامو دزگا یاسای حلب جر راوکانی دکات تا کاتی دانانی دستوری که نوی دیموکراتی فدرالی بو ولات به حریمی کردستانی عراقی شوه. هروها تکل کردنی یککانی پیش مرگل لگل هیز چکدارکانی عراق. 16. دزگا امنیکان کنگره پروتستوی سیاستی رژیم دکاد لکشتنی بکوملی هزاران عراقی و لنابردنی هزاران هاولاتی و کادری سیاسی و زانستی و افسرانی سپا جختیش لسر گرینگی آشکرا کردنی راست یکن دکات و درباره او تاوانانو برپرسیارانیش بپی یاسا دادگایی بکرین. کنگره وایده بینه و بپیویستی دزانه همو او دامو دزگا دا پلوسه نرانه نهیل رین کرجم بمبستی چوسان نو توقندنی هاولاتیان دای مزراندونو جاری که دیکه دزگای امنی بنیاد بنریتوا. بجور ایک رچاوی حرمتی یاساکانو مافی هاولاتی بونو مروو آسایشی ولاد بکات بگویره یاسا.
هفده سپاو هیزه چکدارکان بشداربوانی کنگره جختیان کرده و لسر گرینگی دوباره بنیاد نانوی دامو دزگا سرباز یکانو هیزه چکدارکانی عراق به شوازی که پیشیون اجتماعی درستو دور بیله به سربازی کردنی کومالگاو ململان نوخو یکانو سیاستی جیاکاری نتوی و تایفیو رد کردنوی پروژکانی پیشخستنی چکی کوکشو همو او چکانی للاین کومالگای نیو دولتی و قدغه کرانو دور خستنوی سپالا کردوی تندو تیجی نو خویو دجمنکاری درکی و کوکرنوی ارکی سپا لبرگری کردن لن نشتمانو بنیاد نانو دا. هجده بارودوخی عبوری و نهشتنی آسواری دو جنگی ویرانکار کنگره بر پرسیاریتی نالباری و تیکچونی دوخی آبوری و گزران و امنی و کمالایتی دخات از توی رژیمی استا کل ریگی ویران کردن و راگواستنی چندن میلیون کس لرولکانی لناوچکانیان برو درو سپازگزاری ولاتانی دوستی شب برنبر میوانداری کردنیان و دابین کردنی شوینی حسان و آسانکاری بایان. هر بها کنگره بر پرسیاریتی اخلاقی و یاسایی و میجویی برپا کردنی جنگ لدجی دراوسکانی ایران و کویت دخات از توی رژیم صدام و داواکاری هاوکاریش لمد و ولات دراوسه دکات لپیناوی آزاد کردنی دیل و بند کراوان و کتایی هنن با آسوارکانی او قناق ناخوشو زامن کردنی بکارنهنانی خاکی عراق با دزدریجی کردن سر ولاتانی دیکه. هاوکات کنگره بر پرسیاریتی سپندنی آبلو قوس زی آبوری با سر عراق دخات از توی رژیمی استاو داوالا کمالگی نیو دولتی و ولاتانی دراوسه دکات که به شیوهی که بر پرسیارانه معامله لگل دسلاتی نویب کنو هاوکار بن لپیناوی کتایی هنن به بارو دوخن ناهموارکانو نیشتنی همو آسوار کرده و یاسا یکن به گویری بر یارکانی نتویه گرتوکن بو اوی ایران جاری که دیکه بگرهت و باوشی کمالگی نیو دولتی و باز نهره مایت یکانو با آشتی و هیمنی بجید. هاوکات کنگره داوالا کمالگی نیو دولتی و ولاتانی دوست و دامودزگاه و دست نیو دولت یکان دکات لرگی پروژه که تکمه همه لینه که جماره که زور لین اشتیه دا بشدار دبن لقناغی راگزری دا هاوکاری عراق بن بو اوی او بارو داخل ناهمواره تی پرپ کاد که گلانی عراق تیای داد دجین لو بارو کنگره جخت لسر امر و شوان خیرانی خواروا دکاتوا الف کوکرنوی بریکی زوری داهاد لعراق و لین نو دولتی و اقلیم یکان ب ریگه به عراق بدره بگات برسرین آستی نارد ندروی نوت ت انجام دانی دانستان لگال اولاینانه قرزیان لیور گیراوا به مبستی چاره کردنی کشه قرزو او قربوی کوتوتا از توی عراق. پ. داوالا کمالگی نیو دولتی بکره بتایبتی ولاتانی دوست که کار بو آزاد کردنی پارا بلوک کراوکانی عراق بکنو یارمتی در بن بو آشکرا کردنی سامانی صدامو تیو گلاوانو کسو کمپانیا خیالیو اوانشی کراستینو او جمار بانکیانی لزوربه ولاتان بناوی اوانا و کراونتا و دستیان بسرده بگیره. بو پیه او بشکل سامانی گشتی گلی عراق. جیم هر وها کنگره داوالا دسالاتی نوی دکات دوباره چاو به همو او ریکوت نام بازرگانی و آبوری و نوتیانه دا بخشینه تا و که عراق لا آگوست آب 1990 و لگل کمپانیا و ولاتان دا واجه کردونو دزنشان کردنی استی یاسایی و برجواندیکانی عراق لواجه کردنیان. حی کنگره بتایبت داوالا دسالاتی تازه دکات که به مبسی آزاد کردنی دیلو بند کراون لهر دولو نهشتنی همو آسوار نگتیوکانی تر لگل ایران و کویت هاو کار به. نوزده پروگرامی نوت برانبر خوراک کنگره به پیویستی دزانه پروگرامی نوت برانبر خوراک بپارزه کل ریگه و خوراک و دوا و درمن دابین دکره. هر وها جیرخانی گلی عراق بنیاد بنره تو و کار بکره لپناوی چار کردنی لینن نگتیوکانی تا اوکاتی چاو با بریار پیوندی دارکانی انجمنی آسایشتا دخشین ریتا و پروگرامی گنجاو للاین دسالاتی تازه و آماده دکره
تا ببنه مایه فراهم کردنی جیانی که گنجاو بو ملت به تایبتی چینی هجار و کمدهات و پروگرامکانی گشه کردنی تیدار رچاو بکره هاوکات دهاتکن بسر حریم و تواوی نوچکانی ولاد دا دادورانه دابش بکره. 20. یاسایی که تازه با رگزنامه آماده بوانی کنگره بریاریان دا لپیویستی دارشتنی یاسایی که مرویی و سردمیانی تازه سبارت بر رگزنامه بجوری که همو پولین کردنکانی هاولاتی بونو او کنو کلبران نهیله کل رگاین و دین هزار عراقی لناسنامی نشتمانی بیبش کرن. اروها دوی روخانی رژیمی استا کار بکره با گران نویان با عراق و سرجم او آسوار نگتی و کلک بوانی به هوی او رکار زور ملیو نام رو وانیانی کوتونت و چاره بکرین. 21. آسانکاری با گیرانوی درکراو راگوزراو پنابرانی عراقی بجداروانی کنگره بریاریان دا لپیویستی دست بجه آسانکاری کردن للاین دسالاتی راگوزر و با گیرانوی ملیونن درکراو راگوزراو پنابری عراقی لمنفاکان یانو دابین کردنی پیداویستی بنرت یکن که هوکار دبن لآسان گرانوی خویانو خانوادکان یانو بجدار بون یان لپروسی دوباره بنیاد نانوی نشتمانو گرانوی مال و ملک یان به هوی زیان بار بونیش یان قربو بکرینو. 22. رولی توانست اکادمی و زانست یکن کنگره بباشی دزانه دوی روخانی رژیمی استا کومالا اکادمی و تایبت مندکان و همو اوزانا عراقیانی که خوانی توانست و بروانامی برزی زانستین شارزایی و توانکانی خوین بخنا خزمتی دارشتنی پلانی گشکردنی هنوکی و آیندهی لبوار جیاجیا کندا. کنگره ریز با شهیدانی آزادی عراق دنوینه و پشگیری خوی با دین هزار بندکراوی سیاسی رادگینه. اوانی که لگل خانوادکان یا چندان سال لبندی خانکانی رژیم دا بند کراون. هر واو کنگران ریز لخلق کمان لناوخوی عراق و هر گوش و بستیکی ولاد دگری و شانازی با روحی برگری خوازانی ملت کمان و دکات برمبر سیاستکانی رژیم که پرل را پرسی گال تجاران و شانوی آزاد کردنی بند کراوان و چندن کردوی دیکی ساخته به اراده ملت کمان که کاتی آزاد بونی زهر نزیک بوتوا. لخواروان لیستی اندامانی لجنه چاو دیری و هماهنگی دخین رو که للاین کنگری اپوزیسیونی عراق و لکوتایی کارکانی روژی سیم للندن بریاری لبارو دراو و 65 کسایتی دگریت خوی که دواتر ناوی دکسی دیکشی بوزیاد کرا. 1. ابراهیم حمودی. 2. احمد الچلبی. 3. عقید احمد علی محسن. 4. اکرم الحکیم. 5. البرد یلدا. 6. اياد السامرائی. 7. اياد علاوی. 8. ایهم السامرائی. 9. خاتو بیان الاعرجی. 10. بیان جبر. 11. توفیق الیاسری. 12. جلال طالبانی. 13. جنید منکو. 14. جواد العطار. 15. جوهر نامق. 16. حاتم مخلص. 17. حاتم شعلان ابو الجون. 18. حاجم الحسینی. 19. حامد البیاتی. 20. حسین الجبوری. 21. حسین الشعلان. 22. حسین الشامی. 23. رضا جواد تقی. 24. خاتو سعاد الكريماوي. 25. سعد البزاز. 26. سعد جواد. 27. سعد صالح جبر. 28. سعدون الدليمي. 29. سنان الشبيبي. 30. صادق الموسوي. 31. خاتو صفية السهيل. 32. صلاح الدين بهاء الدين. 33. صلاح الشيخلي. 34. سنان أحمد آغا. 35. طارق الأعزمي. 36. عادل عبد المهدي. 37. عباس البياتي. 38. عبد العزيز الحكيم. 39. عبد الستار الجميلي. 40. عبد المجيد الخوئي. 41. عز الدين سليم. 42. علي بن الحسين.
43 غسان العطیه، 44 فاروق رضاعه، 45 فؤاد معصوم، 46 قادر عزیز، 47 کریم احمد، 48 کنعان مکیه، 49 کسرت رسول علی، 50 گوران طالبانی، 51 محمد بحرالعلوم، 52 محمد تقی المولا، 53 محمد الحیدری، 54 محمد عبدالجبار، 55 محمد حاجی محمود، 56 مسعود بارزانی، 57 مشعان جبوری، 58 مزر شوکت، 59 موفق ربیعی، 60 ناجی حلمی، 61 نجم الدین کریم، 62 هوشیار زیباری، 63 لیوا رکن وفیق سامرائی، 64 ولید محمد صالح، 65 یونادم یوسف کنّا.